پێشتر ئەبوو فەدەك و ئێستاش خاڵ، پێشتر پیاوی تارمای و ئێستاش پیاوی ساحە و مەیدان. ئەوانە هەموو نازناوی ئەو پیاون کە لە پاش کوژرانی قاسم سولەیمانی و ئەبوو مەهدی موهەندیس کرایە سەرۆکی هێزە چەکدارەکانی حەشدی شەعبی بۆ جێگرەوەی ئەبوو مەهدی موهەندیس، و لە پاش فالح فەیازی سەرۆکی حەشدی شەعبی ئەمریکا ئەبوو فەدەکی خستە لیسی سزاکانەوە. ئەبوو فەدەك هێندە پیاوێکی شاراوەیە، تەنانەت گوگڵی زانیاری تەواوی لەبارەوە نییە. ساڵانێکی زۆر لە هەرێمی کوردستان سیخوڕی بۆ ڕێکخراوی بەدر کردووە کە سەرۆکەکەی هادی عامریە و یەکێکیش بووە لەو کەسانەی کە لەلایەن ڕژێمی بەعسەوە داواکراو بووە. ئەبوو فەدەك کەسێکی زۆر نزیکی قاسم سولەیمانی بوو. نازناوی ئەبوو حەمیدی لەلایەن سولەیمانیەوە پێدرا بوو. ئەبوو فەدەك یان خاڵ کێیە؟ ئەبوو فەدەك ناوی تەواوی عەبدولعەزیز ئەلمەلا مەجریش ئەلمەحەممەد داویە. دیار نییە کە یو لەکوێ لەدایک بووە. ئەبوو فەدەك لە ساڵی 1983ەوە لە ڕێکخستنەکانی ڕێکخراوی بەدردەستی بەکارکردن کردووە. لە کاتی شەڕی ئێران عێراق لە ڕیزەکانی ڕێکخراوی بەدر بە پشتیوانی سوپای پاسداران بەشداری شەڕی عێراقی کردووە. پاشتر هاتووەتە هەرێمی کوردستان و سیخوڕی بۆ ڕێکخراوی بەدر کردووە، و ڕاستەوخۆ زانیاری و هەواڵەکانی گواستووەتەوە بۆ هادی عامری سەرۆکی ڕێکخراوەکە. پاش پرۆسەی ئازادی عێراق ئەبوو فەدەك ڕەتی کردەوە دەستبەرداری چەک بێت و چەند گرووپێکی چەکداری بەرگری پێکهێنا لە دژی هێزەکانی ئەمریکا. ساڵی 2006 کەتیبەی حزبوڵڵای دروست کرد لە ژێر چاودێری و دەستپێشخەری عیماد موغنیە و قاسم سولەیمانی و ئەبوو مەهدی موهەندیس. هێزەکانی حزبوڵڵا خرانە ژێر ڕاهێنانی بەرز و پڕچەک کران بە چەکی نوێ بۆ بەگشداچوونەوەی هێزەکانی ئەمریکا. ئەبوو فەدەك هاوڕێیەکی زۆر نزیکی قاسم سولەیمانی بوو. کاتێک بۆ یەکەمین جار قاسم سولەیمانی هاتە عێراق لەلایەن ئەبوو فەدەکەوە پێشوازی لێ کرا، و نازناوی ئەبوو حەمیدی پێبەخشرا لەلایەن قاسم سولەیمانیەوە. ئەبوو فەدەك ناوی بەنهێنی مایەوە تا ساڵی 2015 کاتێک 23 ڕاوکەری قەتەری بۆ ڕاوی هەڵۆ هاتنە عێراق و لەلایەن چەکدارەکانی حیزبوڵڵاوە بۆ ماوەی چەند مانگێک ڕفێنران و پاشتر بە نیو ملیار دۆلار ئازاد کرا. ئەبوو فەدەك بەهۆی ناکۆکیەکانی لەگەڵ عەلی ئەکبەر ئەلعیساوی لەسەر ئەو کەیسەوازی لە حیزبوڵڵا هێنا. کاتێکیش خۆپیشاندانەکان دەستیان پێکرد لەسەر داخوازی ڕاستەوخۆی قاسم سولەیمانی گەڕایەوە عێراق، و ڕۆڵێکی گەورەی هەبوو لە کوشتنی خۆپیشاندەران و ڕەفاندنیان و بڵاوە پێکردنیان. کاتێکیش بەشێک لەلایەن گرانی حەشدی شەعبی هەڵیان کوتایە سەر باڵۆزخانەی ئەمریکا لە بەغداد، لەسەر دیواری باڵۆزخانەکە نووسرا خاڵ لێرەوە تێپەڕی. خاڵ بووە نازناوێکی تۆقێنەر بۆ خۆپیشاندەران و ئەمریکیەکان. لە هەموو شوێنێکی خۆپیشاندانەکان ناوی خاڵ بووە تارمایی بۆ کێشانی ڕۆحی خۆپیشاندەران. خاڵ دەستی سوورە بە هەردوو قەسابخانەی سنک و خەلانی کە ژمارەیەکی زۆر لە خۆپیشاندەران شەهید کرا. ڕۆژی 13 کانونی دووەمی 2021 وەزارەتی گەنجینەی ئەمریکا ئەبوو فەدەکی خستە لیستی سزادراوان بەهۆی ڕۆڵی لە ڕفاندنی هەزاران هاوڵاتی و کوشتنیان و پێشەلکردنی مافەکانی مرۆڤ. ئەبوو فەدەك وەک کەسێکی نزیک لە تاران و هاوکارێکی زۆری ڕێکخراوی تیرۆریستی قاعیدە لەلایەن ئەمریکا و وێنا دەکرێت، و لەلایەن عێراقیەکانیشەوە هاوشانی ئەبوو تەبەر وەک کەسێکی خوێن ڕێژ و پیاوی ئێران سەیر دەکرێت.